ئەڵێ جێژنەوە ئیمڕۆ جێژنەوە ئینتیزارم لە گیانی خۆم زۆر بێزارم هیلاک و ماندوو غەمبارم دوورم دوور لە کەسوکارم کە دیایە نابینم یارم ئەمجا شەیترش مێڵێ خۆشەویستی ئەم دنیایم هەموو میحنەت و جەفایە ڕۆژ و شەوگار و ساڵانم دەردی زۆرە و لە دڵدایە زەمانە وا سێرم ئەکا کە من ژیانم وەک پاشایە نازانێ باری هەژاری دەردی فەقیری و گەدایە عمری پێریش لەقەڵ گەنجی خەریکی سێر و سەفایە هەموو عمرم دانا لە ڕێی ئەبدەلمایە ئەم زەمانە بێوەفایە بێڕەحمەوە بێزەیی نایە ناترسی لەو خۆپی خوایە سەرشێتە و دڵی مەشکێنە بێدەنگ مردن لە ڕێدایە ئەمە لە کۆمەڵە بڵاو کرایەوە زمانی زۆر خۆش بوو زۆر مەسلە بوو ئێستا خەڵک بەسیارا ڕواایە سە گەشتەکە خەڵ ڕازاوەترا ئەو کاتە یاپاق دانرا خواردنی خۆردی دروستەکرا ئەچون بۆ سێران بیلانیەکرا بابەتێکی جیاوازە جیاوازی ئەمڕۆ سێرانگەی ئەمڕۆ هەمووی لەبەر خۆشیوی هینە باشترە ڕێگەی سیاری و ڕێگەی هینەوەی شۆ ئاتانکاریە و جادە لێراوە خۆشە و خۆشترە ئەما ساڵان خۆشتر بوو جیاوازی ساڵان زۆر خۆشتر بوو. ئێتر حەمد و سەنا بۆ خوای گەورە خوا ئەم بەرەکەتی بۆ ڕژانین ئەم بارانەی بۆ ڕژانین و هیوادارم بارانەکەش هەتا سەر بێ ئینشەڵا بەڵام ئەوەی تایە تۆ سەیری ئەم ژینگەکە هان سەرکە ئیسێمە هاتوین ئەوە لێرە بۆ تا کۆمەڵم کردو و چەند شوێنێکی تێژم کۆمەڵ کردەوە بەڵام هیوادارم ئەو خەڵکانە کە لەم ناوە سەیرانەکە شوێنەکە ماوەکەی خۆیان پاکەنەوە و ئاوا بیشگە پیس نەکەن و ئیتر خەڵکەڵێ حکوومەت خراپە بەڵام ئای خەڵک بۆ خراپ نییە تۆ ئەوە بڵێ وایە هەچ کەسێک خراپێت تۆ خۆ باش بە ئەگەر دیقەت بێ ئەمڕۆ تقریبی ئەکوێتە جمعەیەک واتە هەفتەیەک پێش 21 سێ بە حکمی 21 سێ ڕەمەزان لە پێشە ئینشاءڵڵا خەڵک زیاتر احتیمامیەوە بەمڕۆ زیاتراتەوە دەرەوە ئێمە وەکو سروشی قەرەیاخ هەتا 21 سێ هەتایەکی چواریش وەکو خۆمان زۆر احتیمام بە ئەم منتیقەین و منتیقەیەکی زۆر تایبەت و خۆشە لەبەرەوەی گەرمەسێرە گەرمترە لە منتیقەکانی تر لە ئێستا الحەمدولیلا بەیانی کاتین کەشەوە تا ڕێژەیەک ئاسمان تەمی پێوە بوو شێدار بوو خۆشە زۆر خۆشە الحەمدولیلا کەشەوەی ئێستا گونجاوە زۆر بەڵێکی خۆش و عادینە دەرەوە چونکە نیەتی ئەومانەیە ئینشاءڵڵا ڕەمەزان بە ڕۆژۆ بین ئەم جمعەیەمان خسۆتە جێگەی 21 سێ یاخود پێش ڕەمەزان ئینشاءڵڵا وڵایەتی لە ماڵەوە بەخێر بێن سەر چاوە بە خێراتنی کەناڵەکەتانەکەم لە ماڵەوە ئەر ئێمە خەریکن قەیچێکە با پیاوەکانیش لێرە یارمەتی ژنەکان بن هەیە لەبەر ئەوەی لە ماڵەوە خەم و خەفەت زۆرە مشکیلە زۆرە بەس سواز بۆخوا لێرە گەشتێکی خۆشەکەین و جەوێکی خۆشە لەگە خزم و کەس و کار و دەر و دراوسێکانمانە هاتوین جەوێکی خۆشە.